سڵاتان لێبێ ئەو دیمەنانەی دەیبینێن ئێرە کە بوویتە کەلاوە بەڕاستی لە کەلاوەیەک دەچی کە چەند ساڵ دوای جەنگی جیهانی بەجێمابی ئەوە پرۆژەیەکی شارەوانی کوێ بووهی پێشووتر کە سەردەمی شارەوانی پێشووتر ئەو پرۆژێ نادی ئەفسەران بوو بەڵام سەرڕاوەی کە پارەکی زۆری تێدا سەرفکرا لێرووانە بەڵام ئێستاەوە دەبینن هەموو پارەکە بە فێڕۆ چوو و بوویتە کەلاوەیەک وە مەنزەڕێکی زۆر ناشیرنی دایتە شارەکەی بەڕاستیێرە سەیرانگای نزیکە لە سەیرانگای حەمامۆکیشەوە یانە شوێنێکی گەشتیاریە بۆیە لێرەوە داوا لە شارەوانی کوێ دەکەین کە ئاوڕێک لەو شوێنانە بداتە بەڕاستیۆ شارەکەمان زۆر زۆر گرینگە یاخود بیخاتە مزایدە و بتوانێ خەڵکی ئەوانەی کە سەرمایەدارم بتوانن هەم سوودیش لێبن و هەم هەلی کارژلەوە چەنگەنجەکی بدینەوە ئێرە شوێنێکی زۆر خۆش و دڵگیرە بەڵام بەهۆی ئەوی کە بوویتە کەلاوە یعنی هیچ سیمایەکی شارستانی تێدا بەدی ناکەیت بۆیە لێرەوە دووبارە داوا لە سەر و شارەوانی تازە دەکەین کە ئاوڕێک لەو شوێنەی بداتەوە لە زووترین کاتا بەو شێوەیە نەمینێتەوە چکە بەڕاستی مەنزەڕێکی زۆر ناشرنی هەیە زۆر باگرامەندێک ناشرنی هەیە.